بەیانی باش کاک لەتیف، بەخێر بێیت. سەرەتا پیرۆزبایی ئەم ڕۆژە، ڕۆژی جیهانی جوتیار، لە بەڕێزت و تەواوی جوتیارانی هەرێمی کوردستانەکەین. بەڕێز دەگە بتوانی پیرۆزبایی خۆت بگەێنیت و پرسیارێکیشم هەیە. بە سەرەتا بەوە دەست پێ بکەین، بەچی ئەوترێت جوتیار؟ سەرەتا دەستان خۆش بێ بۆم بوارە. پیرۆزبایی ڕۆژی جوتیاران لە هەموو جوتیارانی هەرێمی کوردستانەکەم، هیوا سەرکەوتنیان بۆ خوازم. جوتیار، بەکی ئەوترێ جوتیار؟ جوتیار ناوێکی گەورەیە، بەس بە هەموو کەسێکی ناتوانێت بڵێ جوتیار. ئەبێ بۆ کەسە بڵێ جوتیار کە بەرهەمێکی جوانی پاکی بەروبوومێکی ناوازە خاتە بازاڕەوە. واتە دڵسۆز بێت و هەست بە دڵسۆز بێت لە هەموو بوارەکانی جوتیاریە. نەک ئێستا داوای لێبوردنم هەیە بۆم قسەکەی کەم بەرامبەر بە جوتیاران. ئێستا وای پێ هاتووە خەریکە جوتیاری خۆمان ئەو ناوە جوانە دەسەدا بەوەی هەبوونی بڕێکی زۆر دەرمانی بە کێڵگەکانیا ئەکات. ئەم دەرمانە زەرەری بۆ خۆی یەکەم، بۆ مناڵەکانی خۆی یەکەم و بۆ عامی کۆمەڵگەی خۆمان بەعام. بەداخەوە. ئا بەمە ناتوانین بڵێن جوتیار. ئەوەی کە بە دەرمان، بە هەموو نوعە دەرمانەکان، کە بیر لەوە ناکاتەوە. دەرمان بەڵێ هەیە، پێویست یەکا بۆ زەرعەکە، بەس ئەو نوعە دەرمانەی کە ئەیکات زەرەری بۆ کۆمەڵگا هەیە، من بە مناڵم جوتیار. باشە کاک لەتیف، مادام بابەتێکی ئەوەندە گرینگە بەکارهێنانی ئەم دەرمانانە و زانیاری لەسەری هەبێت، تا چەند بەڕێزت ئاگاداری، بۆ نمونە خول بۆ جوتیاری ئێمە کرێتەوە بۆ ئەوەی کە ئەویش بزانێت ئەم دەرمانە بەکاری هێنێ ئەم کاریگەریە نەرێنیانەی هەیە، کە بزانێت ئەمەی کە ئەیکات دواتر لەوانەیە بەرۆکی خۆی و مناڵی و ئەو وڵاتە بگرێتەوە کە ئەو بەرهەمەکەی بۆ دروستەکا؟ ئێستا عەرزم کردی وتم یەکەم بۆ خۆی و بۆ مناڵەکانی زەرەری هەیە، چونکە ئەو بەردەوام لەناو ئەو زەرعایە. پێش بازاڕ مناڵەکانی لەو بەروبوومە ئەخۆن. ئەی وا نییە؟ بەڵێ. ئەو بەروبوومە ئەو لە پێک لە دروستبوونی بەرهەمەکەیوە هەتاوەکو تەواوبوونی بەردەوام مناڵەکانی خۆی تیایە. ئەمە زەرەری یەکەم خۆی ئەمجا دووهەم کۆمەڵگا. باشە خولوشتیان بۆ کەنەوە ئەوە نەی جەنابت ئاگادار بیت. ئایا ئێسا وەک ئەوسایە؟ نا. ئێسا هەموو کەسێک، ئێسا هەموو کوردستان گوندێکی بچووکە. بەهۆی ئەنتەرنێت و بەهۆی هەموو ڕێنمایەکانەوە، ئەو ڕێنمایی کە ئەیدەنێ بۆ ئەوەی کە دەرمان بکرێ، هەر ئەوەنەیش پێ وترا کە ئەو دەرمانە خراپە بۆ زەرعەکە، خۆیشی ئەزانێ کە خراپە، بەس لەبەرو چەند دۆلارێ چەند دینارێ زیاد ئەو کارە ئەکات کە بیر لەوە ناکات و ئاخریەکەی قوڕبەسەری بۆ میلەتێک، بۆ کۆمەڵگا، بۆ خزمەکەی خۆی، بۆ دراوسێکەی خۆی، بۆ مناڵەکانی خۆی زەرەری هەیە. کاک لەتیف جەنابت بۆ خۆت مادام ئەوەنە دژی بەکارهێنانی خراپی ئەم دەرمانانەی، خۆت چۆن دەرمانەکان بەکارەهێنی یان چ دەرمانێک بەکارەهێنی؟ یەک دەرمان بەکار نایەنم. یەک دەرمان بەکار نایەنم. من ئەگەڕێم بە دوای چیا؟ بە دوای چارەسەری ئەو مێرووە، ئەو زیان بەخشە، ئەو دارە چی پێویستە؟ پەینی کیمیاویمان هەیە، پەینمان هەیە، پەینی خۆماڵی، بڵێن پەینی ئاژەڵی، پەینی پەلەوەریمان هەیە. ئەمە لە جێ ئەتوانین لە جێ ئەو دەرمانەی کە ئیدە لە هەنارەکەت بەکاری بێنی. هیچ زەرەرێکی نییە و هیچ زەرەرێکی نییە و مەسرەفی کەمتریشە. بۆ مەسەلەی مێرووەکە کە ئێمە ئەمانەوێ لە ناوی بەرین و ئەمانەوێ کە بەرهەمێکی ساغ بکەوێتە بەران، پێویست بەو هەموو دەرمانە ناکات و هەفتەی دەرمانێک و 15 ڕۆژ جارێک و یا مانگێ جارە دەرمانێکی ئەم ڕسقە بکەیت و ئاسانتر، شتی ئاسانترمان هەیە. قڕکەر چی بەکارهێنی جەنابت؟ من ئێستا من قڕکەر بەکار ناهێنم. بڕۆ من لە ناو زەرعەتەکەما هیچ کاتێک قڕکەر بەکار نێناوە. لەبەر چەند هۆیە. من خۆم لەو بەروبوومە خۆم. ئەی مناڵەکەم نەخۆشکەوێت ئازارەکەی کێیکا؟ کێ بەرگە و ئازارە ئەگرێ؟ بەڵام کاک لەتیف ئێستا زۆرن و جوتیارانەی کە ڕەنگە بینەری ئەم بەرنامەی ئێمەش بن باس لەوە بکەن کە نەخۆشیکی زۆر زۆر ڕووی کردووەتە هەرێمی کوردستان، ڕووی کردووەتە باخەکان، ئەگەر دەرمان نەبێت بە چی چارەسەری ئەمە بکەن؟ دەرمان ئەتوانی بیکەی بەس بەو شێوازە نا کە ئیمڕۆ کابرا زەرعەکەی ئەڕوات ئەیخاتە بازاڕ و ئەبێ هەموو دەرمانێک کەمترین دەرمان ئەبێ 2 هەفتە ئەو ڕزقە نەخورێت. 2 هەفتە تۆ نابێت ئەو بۆ 15 ڕۆژ ئەو ڕزقە بیخۆی. دەی ئەو بۆ نمونە تەماتەیە، لۆبیایە، کولەکەیە، خەیارە، بامیە، ئەو ڕزقانەی کە ئێستا ئەمڕۆ هەیە 3 ڕۆژ جارێ ئەچنرێ وایە؟ ئەی تۆ ئەیچنی تو ئەخەیتە بازاڕۆ ئەمە نەخۆشی بڵاوەکاتەوە. یعنی بەڕاستی ئەمە ئێستا من وەکو خۆم و پرسیارەکەی جەنابت کە وتت تۆ خۆ چی بەکاردێنی؟ من گڵۆپ بەکاردێنم. خۆ لە 2000 ینی بڕواکە ئەوە تقریبا 10 ساڵێکیشە ئەوەی کە لەوانەیە ئێستا لەم بەرنامەوە زۆرێک ئەم فەلاعەکان بیبیستن لە هەموو دانیشتنێک لەگەڵ زەراعەیە لەگەڵ هەر شوێنێکە من ئەم قسەم کردووە وتمە وەرن گڵۆپ بەکاربێنن. ئێستا لە خوا بەزیاوێ کارەباکە کارەبا ئەوەنە هەیە کە تۆ بەشی تۆ بکە یعنی ئەکسەرێتی ئێسا کێڵگە کشتتوکاڵەکانمان ئەگەر کارەباکەی یعنی لە ناو زەرعەکەیان نەبێت دوور نییە لێی بەو. باشە بەکارهێنانی ئەم گڵۆپە چۆن بێ؟ وەرە گڵۆپ بێنە ناو باخە زەرعەتە هەرچیت هەیە داینێ ئەم گڵۆپە دانێ با شەوان ئیش کا فۆتۆسێڵێکی بۆ دانێ با بەردەوام ئیش کا کە ڕۆشنی کرد خۆی ئەکوژێتەوە ئەم گڵۆپە بێنە با نیو مەترێ لە عەرزەوە بەرز بێ گڵۆپەکە لە ژێریا تەشتێ دانێ یەک تۆز گازی تێکە شەوان شەوارێ ئەکا کە نا ئەوە وەکو وایە تۆ بەردەوام دەرمان بکەی چونکە هەر مێروویەک هاتە ناو زەرعەتەوە ڕست ئەو بەروبوومەتەوە یەکسەر ئۆتۆماتیکی شەو شەوارێ کاکەتە ناو ئەو دەرمان ئەو گازە کە دانا ئەو تەشتە و قڕ ئەکرێ. ئەمە بۆ خانووی پلاستیکی ئەبێ تەنیا؟ بۆ من ئێستا لەناو زەرعی خۆما لەناو باخی خۆما ئەمەم کردووە. باخی کراوە یا پلاستیک؟ باخی کراوەی هەنار و هەموو بەروبوومێک کە ئەتۆ کە ئەزانی کە ئەو دەردە لێ ئەدا. بەڵێ. گڵۆپەکە هێنی بەسەر تەشتێکی گازا. گڵۆپەکە یەنیت بۆی شۆڕەکەی تۆ با نیو مەتر لە عەرزەوە بەرز بێ. گڵۆپەکە نیو مەتر یەک 40 سانتیمە لە عەرزەوە بەرز بێ. باشە ئەمە چەند دانەی پێویستە بۆ باخێک؟ یان دووری گڵۆپێ؟ هەموو دۆلمێ دوو گڵۆپی پێویستە. دۆنمێک دوو گڵۆپ. دۆلمێک عەرز ئەتوانم بڵێم یەک گڵۆپیش لە زۆر کاتە ئەگە کابرا بڵێ پێم ناکری. کەواتە ئەمە دەرمانمان نەکڕی، پارەیەکمان بۆ گەڕایەوە، بە تێچوویەکی کەم چارەسەرەکەمان کرد. یەکێ لەو فەلاحانە وتی ئەمە زۆری تێچێت. وتم براکەم من تەئکید دەکەم نیوەی ئەو دەرمانەی تێناچێت کە تۆ ساڵانە ئەیدەی لە ڕزقەکەت. وتی چۆن؟ بەراوردێکم کرد لەگەڵیا. سەیرەکەم ئەم گڵۆپە کە ئەیکەی ئەم وایەر و شتەکە ڕایەکێشیت ئەگەر سە هەزاری تێبچێت ئەو بە یەک دەرمان سە هەزارەکەی تێچێت. ئەم گڵۆپ و وایەریش کە دایەنێ بۆ یەک ساڵیش نییە کە تەواو ڕزقەکەت نەما هەڵیەگریت و ساڵە تر دایەنیتەوە. یانی من داوام لە جوتیارەکان هەیە با دوور بکەوینەوە لە دەرمان، دوور بکەوینەوە لەو کارانەی کە ئێسا هاتەتە ناو جوتیارەوە ناو بە عام فەلاحەکانمان ئەو دەرمانە کە ئەیکەن بەڕاستی بەڕاستی دەردە بۆ بۆ عامی جوتیارەکانمان بۆ عامی میلەتەکەمان بۆ عامی مناڵەکانمان چونکە ئەوە تا من تەمەنێکم کردووە یانی لەوانەیە دەرمان کاریگەری بۆ من کەمتر بێت تا بۆ مناڵێکی بچووکی چەند ساڵ. بەس ئەکرێت بڵێین کەمێک جوتیارانمان وازیان لەو دەرمانە هێناوە و بەروبوومی باشیشمان هەیە لەگەڵ ئەوەیا؟ من ناڵێم 100% جوتیارانمان وایە یانی لە خەریکە ئەبێتە 50% جوتیارمان وای پێ هاتووە و ئەوەنە بیر لە دەرمان ئەکاتەوە بیر لە پاچە کۆڵەی ئەوسا کە ئەمان کرد کورە یانی شتەکانی ئەوسا نەماوە ئێستا کابرا بەس لەبەروێ زڕسقەکەی جوان بێ ئەڕۆ دەرمانێکی قوی لێدا دێ لێی مەدە پەینێکی ئاژەڵی پەینێکی کیمیایی خۆ خۆی دانراوە تەندروستترە. هەنێ جار بەداخەوە چۆنکە لانێ پاڵپشتی بۆ جوتیاری ئێمە کەمە لە سەرمایەکەی ئەترسێ لە تاوا دێ ئەم ڕێگا ئەگرێتە بەر بەس بە قسەکەی جەنابت ئەبێت دڵسۆزی و هەست بە بەرپرسیاریەتیەکە لە سەرو هەموویەوە بێ. ئایا ئینسان دڵسۆزی مناڵەکانی خۆی نەبێ دراوسێکەی دڵسۆزی ئەبێ؟ نەوەڵا. ئێمە ئەگەر دڵسۆزی ئەم میللەتی خۆمان بین دراوسێ وڵاتەکانی دراوسێمان دڵسۆزمانن؟ ئێستا ئەو ئەو بەروبوومەی لە دەرۆیەت وەک بەروبوومی خۆمانە؟ نا. من داوا ئەکەم لە هەموو برا جوتیارەکانم با بەروبوومەکانمان وەکو بەروبوومی دەرۆ لێ نەکەین. کە تۆ ئەڕۆیت کیلۆیە تەماتە ئەکڕی ئەڵێ هی دەرۆیە ئەچی کامە هی خۆمانێ ئەوە ئەکڕیت با کارێ نەکەین ئەو بەراوردە نەمێنێ تۆ ئەڕۆی ئەگەر کیلۆیە تەماتەی خۆمانە بە 1000 دینار بێ هی دەرەوە 500 دینار 1000 دینارەکەی پێ دێ لەبەر ئەڵێی تەندروسترە هیوادارم ئەم جوتیارە با ئەم فەرقە لە بەینی بەروبوومی دەرەوە خۆمانە هەیە با هەر بمێنێ من هیوادارم لە لایەکی ترەوە بۆ ئەو قسەی جەنابت، بەڵێ ئەتوانین بڵێین سەبەبی ڕەیسی حکومەتە کە کارێکی وای کردوە پەینی کیمیاوی ئەمەنە گرانە لەسەرمان کە پەنا ئەبا بۆ دەرمانێک کە بۆ ئەگەر فەردەیە 50 کیلۆ سەمادی کیمیایی ئێستا بە 70 تا 80 هەزار بوو ئەمساڵ ئەو ئەڕوا بە 10 هەزار دەرمانێکی گەشەی ئەدا لە زەرعەکەی. ئەڵێ ناتوانم 80 هەزاری پێ بم. ئەمە سەب ئەمە ئەتوانم بڵێم یەکەم پاڵپشتی حکومەت نەما بە جوتیار. خۆمان ئاگازارین هەموو شتەکان ئەمەنە گومرگی چوەتە سەر ئەوەنە گران بووە جوتیار ناوێت ناتوانێت بیکڕێت. باشە کاک لەتیف بە پێی وەرزەکان بە پێی قۆناغەکانی بەروبوومێک جوتیارێکی بەڕاستی جوتیار پێویستە چی بکات پێویستە چی لەبیر نەکات بۆی بەروبوومێکی زۆر باشی هەبێت؟ وەڵا وەکو یەکەم شت پێم وتی یەکە بێ یەکەم بیر لەوە بکاتەوە بەرهەمێکی تەندروست بخاتە بازاڕ. باشە ئەم بەرهەمە تەندروستە چۆن ئەخرێتە بازاڕ؟ زۆر ئاسانە، ساڵانی پێشووی پێشتر نە دەرمان هەبوو نە هیچ، ئەو بەرهەمە تەندروستە جوانە کەوتە بازاڕ کە ئەکەوتە بازاڕ هی بەروبوومی ئەو جوتیارە نموونەییە ڕیش سپییە بەتەمانە دەست قڵیشاوانە بوو کە هەقە هەموومان دەستیان ماچ کەین. ئێمە بێ چاو لەوان بکەین. نەک لە ئەنتەرنێت لە هەر وڵاتێک شتێ دابەزی یەکسەر ئۆتۆماتیکی تۆ بڕۆ لە ناو ڕستەکەی خۆتا چونکە ئەو وڵاتانە زۆر وڵات هەیە بەبێ بە دەرمان شتەکە بەرهەم چونکە وڵاتێکی ساردە وڵاتێک نییە کە بەروبوومەکە تەبیعی خۆی گەورە بێ ئەبێت چی بکە بە دەرمان گەورەیکە بەس ئەم وڵاتی خۆمانە ئەوەی نییە لەخوا بەزیاد بێ وڵاتێکمان هەیە هەموو خاکەکەمان خاکی هەر خاکێ لە ئەم خاکی خۆمانە ئەگریت هەمووی ئەمەنە کەشوهەواکەی گونجاوە بەروبوومێکی تەندروست ئەخاتە بازاڕۆ ئەگەر بێت و ئێمە دەرمانی نەکەین هەر خۆی ئەکەێتە بازار پێویست بۆ ناکە ئەدەی کەیتر ئاوات جوتیارەکانمان بەم شێوازەی پی ئەەکەن ینی بەڕاستی حیف. بەڕێزت لە چ بەرهەمگەلێک لە ئێستایا سوودت وەرگرتووە ئەیڕوێنیت؟ هەنار من بینیم عەزێتت کێشابوو ئەو هەنارە جوانەت هێنابوو چیتر لەگەڵ هەنارە؟ ئێمە ئێسا ئێسا حالیەن لەم فەسڵا خۆتان ئەزانن بەروبوومی هاوینە نەماوە بەروبوومی پاییزەیش خۆتەزانی ئێسا حالیەن ئێمە مەشغوڵی چین هەنارین باخە هەنارەکانین پێشتر هاوینە تەماتەیە کوولەکەیە بامیەیە لۆبیایە خەیار ئەمانە هەمووی بەرو پەتاتەیە ئەمە هەمووی بەروبوومی جوتیارانی شارەزوورە و ئێستایش حالێن ئێستا تەبەن ئێستا توورە شوێلمە ئەو شتانیش کە ئێستا هەر بەردەوامە جوتیارەکانمان خەریکن و الحمدلله ئێستا بڕۆ شارەزوور سەوزەکاتەوە بە توورە بە شوێلمە بە گێزەر ئابم بەربوومە هەمووی خۆمانە. خۆمانەیەکی جوان. باشە کاک لەتیف ئەمساڵ هەنار چۆنە؟ الحمدللە. ئەکرێ بڵێین هەناری خۆمان بە تەواوی پێ گەیشتووە و ئەوەی کە لە بازاڕە هەناری خۆمانە؟ هەناری خۆم بەڵێ هی دەری شۆیەت. باشە. هی دەری شۆیەت هەناری خۆمان بەڵێ ئەمساڵ ئەمە تەمەن دوو سێ ساڵە بە بۆنەی گەرما و کەش و هەوا گۆڕانکاری لەسەر کەش و هەوا ساڵانی پێشوو نەبوونی باران ئەم وەکو ئەمە دوو ساڵیشە گەرماکەی تەمەن پڕوکێنەرە بۆ بە تایبەتی بۆ باخە هەنارەکانمان چونکە باخە هەنارەکانمان بە عام حەزی لە فێنکییە هاو ئەوسا ئەیانو تا باران نەبارێ هەنار خۆش نییە ئەوە نیشانەوێ ئەو حەزی لە فێنکییە هەر شوێنێک هەر مەنتیقەیەک هەنار ڕادەی شوێی بەرز بێ هەنارەکەی جوانە و ئێسا ئەتوانێت ئەخرێتە بازاڕ و ساڵانی پێشووتر کە جەوەکە خۆشتر بوو لە ئاخری نۆ ئەخرا بازاڕ و ئەمساڵ تەقریبەن لە سەرەتای مانگی دە وە تەقیەن دە دوانزە ڕۆژێکە زیاتر کەوتە بازاڕ و هەرچەند وەکو پێم وتن ئەمساڵ بۆ منێک گەرمی و هێشتر ئەو هەنارە هێشتر جوان نەبوو بەوەی کە ئێمە. جوان ئەبێت؟ ئەی تەبعەن. باشە کەواتە ئەتوانین بڵێین ساڵی هەنارە وەک چۆنە بۆ نمونە ئەم هاوینە وتیان ئەمساڵ ساڵی شوتی نیە شوتیەکە زۆر جوان نەبوو. لە چاو ئەمساڵ بۆ هەنار چۆنە؟ الحمدللە الحمدللە زۆر جوانە و بەرهەمیش زیاد بووە. لەخوا بەزیاد. ئەمجا باخەوانەکانمان برا جوتیارەکانمان زۆر هەوڵەدەن لەوەی کە بەروبوومی هەنار زیاد کەن ئێستا ئەگەر لە هەر فەلاعێک ئەگەر پێشتر بۆ نمونە هەناری نەبوو ئێستا پێنج دۆلم هەنار دە دۆلم هەنار تا زیاتری کردووە ئەمە سەرەتا هێشترا بڵێن دو ساڵ و سێ ساڵ هێشتر نەکەوتە بەرهەم ئەگەر بکەوینە دە ساڵی تر بەرهەمی هەنار ئەبێ حکومەت هەر لە ئێسەوە بڵێ ئێسا خەریکە و دەستی خۆش بێت هەنار ئەنێرێتە دەرۆ دەستیان خۆش بێت و لەگەڵ ئەو ڕێژەی هەناریش کە ئەڕوات بۆ دەرۆ نرخیشی بەرز کرێتەوە الحمدلله نرخیشی بەرز کرێتەوە یعنی لە چاو ساڵانی پێشووە باشە ئەمەش ئەمە کارێکە کە حکومەت کردێتی دەستخۆشی لێگەن ئەمە هەر کارێک هەر حیزب و حکومەت کۆمپانیاکان بیکەین بچووکترین شت تا گەورە شت دەستخۆشیان لێگەین چونکە تۆ ئێستا ئەگەر هەر. بەروبوومێ تۆ بنێریتە دەرۆ هەم بۆ میلەت هەم بۆ حکومەت و میلەتەکەمان مایەی سەربەرزییە و هەم بۆ برا جوتیارەکانیشمان مایەی دەستخۆشیە بۆی کە بەروبوومەکانیان فڕێ نایەن. خۆشت بار ئێستا ساڵی پار ئەم کارەیان کرد جەنابت هەنارت بوو بۆ دەرەوە بینێری؟ من خۆم ئێستا حالیەن ئەو کۆمپانیا دەستیان خۆش بێ هاتوونەتە لام لەوێ ئەمساڵ من هەنارم بۆ کڕیون. ئەی لەخوا بەس. ئا هەنارەکان بۆ کڕیون ئیستا قەرارە لە شەممەوە دەست بکەن بە چنینی هەنارەکان بە کوێرەی شوێنەکان بۆ ئەوەی کە هەنارەکان بچنن و جوان تەرتیبی کەن و بینێرن بۆ دەرۆ ئەوەیش یانی کارێکە لە کارە سەرکەوتووەکان بۆ جووتیارەکانمان زۆر مایەی شانازییە. باشە ئەکرێت بڵێین ئەو هەنارەی کە ئەینێرنە دەرەوە هەنارێکی زۆر جوان بێ نەک ئەوە بێت کە لە بازاڕی خۆمانا ساغ نابێتەوە ئەو بنێرینە دەرەوە چونکە ساڵانە ئەم ناردنە دەرەوەی بەروبووم بە گشتی نەک هەنار بە تایبەتی بە گشتی ساڵانە زیاد بکات ڕێژەکەی زیاد بکات؟ خۆی ئەم جەماعەت کە هاتن من پێشنیارم تەبەن بۆ کردن خۆشیان لەخوا بەزیا هەموویان شار خەڵکی شارەزان پێش هەموو شتێک ئەو باخەی کە دەرمان کراوە پێشنیارم بۆ نەکردن لەبەرەوەی چەند چەنەها جوتیارم تەلەفۆنیان بۆ کردم بۆی کە هەنارەکە بێ وتم دەرمانی کردوە وتم نییە لەبەرەوەی لەوێ هەم دەرناچێت لە فەحسا ئەمجا لێرەش پێش ئەوەی کە ئەم برا جوتیارانە کە وەعدیان دا داینێن بۆ بۆ ئەوەی کە برێتە دەرۆ پێشوەخت فەحسمان کردووە لە هەموو باخێک نمونەمان وەرگرتەوە و لێرە فەحس کراوە و لە دەریشە فەحس کراوە بۆیە کە بچوە دەرۆ بەڕاستی مای شەرمەزاری نەبێ بۆ وڵاتمان ناخۆشە ئێستا تۆ هەنار بەری بۆ دەرو لەوێ ڕەفز بێت و بگەڕێتەوە زۆر شتێکی جوان نییە پێش وەخت فەحسمان کردووە ئێستاش هەر هەنارێکە بزانی نەخۆشی تایە یەگەی نەخۆشی تیا بێت ناینێتە دەرو. ئەمە هاوڵاتی بۆ نمونە ئێستا ئەگەر ئێمە لە بازاڕەکانی کوردستانا خۆمان چون هەناری کوردیمان کڕی شتێک هەیە نیشانێک من پێی بزانم کە بۆ نمونە ئەم هەنارە باشە یان لەوانەیە نەخۆشیەکی هەبێ؟ خۆی ئەبێ هەنار شارەزایی هەبێ تیایا هەنار وەکو شتی تر نییە هەنار زۆر جار بە توێکڵ زۆر جوانە ناوی جوان نییە ئەبێ کەسی شارەزا لە مەسەلەی تەمان هەنار تۆ ناکرێت شەرتی کەی کە تۆ دەر ئەبێ و کەسە شارەزا بێ بزانێت کە هەنارە گەییە یا جوان یا جوان نییە. ئەم شارەزاییە وەکو چی؟ خۆی ئێستا تۆ لە بوارەکەی خۆتا شارەزاییت هەیە منیش لە بوارەکەی خۆما شارەزاییم هەیە هەموو کەسێک بواری خۆی هەیە. شتێکی سادە هەیە کە منیکی هاوڵاتی کە شارەزاییم تیای نییە بیزانم کە هەنارێکە بینم بیزانم ئەم هەنارە جوانە یا جوان نییە. خۆی کێشی هەنار زۆر ئەساسە کە تۆ بۆ نموونە ئەچیتە بازاڕ یا ئەچیتە ناو باخێت ئەتەوێ هەنار بکڕی هەنار بچنی هەنار هەڵگرە ئەگەر سووک بووە ناوەکەی خراپە. ئەگەر سوور سووک بوو. ئەگەر قورس بووە ئاودارە. ئەها دیارە کە تۆ ئەنارێکت گریت دەسۆ گەورەیە بەس کە گەڵ یەگری سێرەکەی سووکە بەوە کەوات کەوایە ئاوی یانە خواردووە یا ناوی تەواو نییە ئەمجا هەر هەنار ڕەنگ و بۆیشی خۆی دیارە کە سەیری ئەەکەی ئەویش وەکو پێم وتی هەموو کەسە لە بواری خۆی هەموو کەسێکیش ئەوە ناتوانێت نازانێت هەتا نەچتە ناو بوارەکەوە شارەزایی پێیانەکەیت ناتوانی. ئێستا من یەک زانیاری تریشم وەرگرتووە گوڵی هەنارەکە هەیە بەشی سەرەوەی هەنارەکە ئەڵێن ئەگەر ئەوە بەرز بوو ئەمە یعنی هەناری کوردیە ئەگەر نزم بوو ئەمە یعنی هی دەرێ بۆ نمونە هەناری تورکی و ئەمانە بەم ئەندازە بەرزە نییە. نا ئەوە ئەوە وانیە خۆی خۆی هەنار کە چاوی کردو چاو مەسم ئەو گوڵەیە کە هاچن لە سەری هەنارەکەوە ها ئەو گوڵە ئەگەر کردیەوە ئاوا بەرەو هەنارەکەوە هاتۆ ئەوە هەنارەکە عەیبی تیا نیە و زۆر جاریش ئەو هەنارەی کە چاو ناکاتەوە چاوی نوقاندووە هی درەنگ هیوا هەیە درەنگ ئەو هەنارە پەروەردە بووە نایشی کاتەوە ناتوانێت گەرما تەسیری تێکردن ناتوانێت بیکاتەوە یا هەنارەکەی خزمەت نەکرا ناتوانێت بیکات و هێزی نەبووە ئەمە مەسەلە وە نیە ئیتر ئەوەی کە چاوی نەکردووە ئیتر هی دەرۆیە ئەوەیشی چاوی کردووە هی خۆمانە نا هەر من هەر لەناو باخ هەر لەناو باخەکانا بڕۆ ئەیە هەر لە بنێکا هەیە چاوی کردووە چاوی نەکردووە بەڵام چاو بکاتەوە باشترە. چاو کە کردووە جوانترە زۆر جار ئەو هەنارەی کە چاوی نەکردووە هەر هەنارێکی ئاودار و جوانە بەس ئیتر ئایا سەبەبەکەی ئەوەیە لەو کاتە گەرمایە تەسی یا هەر خۆی هەر نەکراوەتەوە و. ئەحتیادی نا ئەوە سەبەبی ئەوە نیە کەی چاوی کردۆتە هەناری خۆمان بێ ئەوەی چاوی نەکردۆتە هەناری دەرەوە بێ نا. کاک لەتیف باست لەوە کرد لەگەڵ کۆمپانیایەکا چەند باخێک گەڕاویت ئەوەی کە دەرمانی کردبێ و هەنارەکەی باش نەبێ بەروبوومەکەی باش نەبێ نایان نەیتێ تا بینێرنە دەرەوەی هەرێمی کوردستان بۆ وڵاتانی دەرەوەی بەرن پێچانەوە و لە سنوق کردن و تەغلیف کردنی ئەم هەنارە تا چەند گرنگە تا بە ئەو بەرهەمە جوانەی کە بۆیان ئەکڕیت بەم شێوە جوانە بگاتە ئەو وڵاتەی کە ئەیانەوێت. خۆی هەر هەنارێک کە دەرمان کرا ئەو هەنارە تام و لەزەتی نامێنی ئەو لەزەتەی نییە کە ئەو هەنارەی کە دەرمان نەکراوە جیاوازیان زۆرە و ئەمجا بۆ دەرەوەیش ئەبێ خۆی هەنارەکە چەند جوانە تۆ ئەبێ بخیتە ناو کارتۆنێکی ئەوەنە جوانەوە کە ئینسان بە هەردووکیانە نموونەیەکی جوان دەرخەن. واتە تەغلیفەکەشی گرنگە. بەڵێ. تەغلیف و پێچانەوەکەشی گرنگە. زۆر گرنگە. زۆر گرنگە ئینسا ئەو هەنارە کە ئەڕواتە دەرۆ لە کیسێکی بکەی لە کارتۆنێکی بکەی یانی شەش هەنار هەشت هەنار زیاتر نابێ هەنار بکەیتە سەر وەکو سنوقەکانی ناو بازاری خۆمان بکەیتە سنوق و دە پانزە کیلۆ بکەیتە ناو یەک سنوقۆ نا. ئاگاداری کاک لەتیف ببورە قسەکەتە بڕم بۆ نمونە هەناری کوردی لەوێ بە چەند یۆرۆ یا بە چەند دۆلار فرۆشراوە کیلۆی؟ لە بەرنامەیەک برا لە دەرەوە لە پەیامنێرەکان قسەیان کرد یەکیان لە کالیفۆرنیا بوو وابزانم ئەیو هەنارێک بە چەند دۆلارێکە لەوێ کالیفۆرنیا یەک هەنار پیشانی دا ئەیو ئەم هەنارە ئێستا چووم لەو دوکانە کڕیمە تەبعەن لێرە بە کیلۆ ناتوانانی بیکڕی ئەبێ بە دنک بیکڕی باسی سێ دۆلاری کرد ئەو کاتە وابزانم ئەگەر هەڵە نەکەم 2021 بوو بەرنامەکە هەبوو وتی لە بەریتانیا نازانم بەخوا بە یۆرە و بەخوازم نام چەند سنتی وت شتێکی ئاوا ینی بە هەنار نەک بە کیلۆ. یەک هەنار. یەک هەنار بەس مهیم دەرچوونە لەو فەحسا ئێمە بەهەوڵ بین ئەمە دوو ساڵە هەنار ئەڕاتە دەرەوە بۆ ئیمارات و لەوێش دابەشەکرێ بەسەر وڵاتەکانە مهیم ئەوەیە ئێمە ئەمە مهیمە لەوێ بە یەک دەرچێ بە یەک دەرچێت کە تۆ بە یەک دەرچوو شتێ جوان و نارد ئەو کاتە داواکاری زیاترە بێ ئێمە بۆیە هەوڵەدەم من بۆیە هەوڵ ئەدەین بە عام جوتیارە نمونەیەکان بە عام حکومەت کۆمپانیا حیزب هەر کەسێک تاک بە تاکی ئەم میلەتی خۆمانە هەوڵ بین با شتەکانمان جوان کەین با شتەکانمان نمونە بن لە دەرۆیشەوە نەک لە ناویش خۆشمان ینی کارێ نەکەین ئەو بەرهەمەی کە ئەینێرین خۆمانیش خۆمان نەیخۆین بینێرین بدەین بە دراوسێکەمان. مونافسی ئێمە کێیە لە بەروبوومەکانمانا بە تایبەت ئەگەر هەنار باس بکەین؟ هەنار ئێستا هەر لەم وڵاتی خۆمانا تورکی هەیە میسری هەیە. ئەکرێت مونافەسەی هەناری ئەو هەڵەبجەی خۆمان بکەن؟ هیچ هەنارێ من ئەوەی کە پرسیارم کردووە ئەوەی کە جوابیشم وەرگرتووە پێم وایە نیە وازانم یەکەمی هەموو جیهانە ئەگەر بە شەرتێک تێکی نەدەین. ئەو دەرمانەی پیا نەکەن کە بەڕێزت باسی هیچ دەرمانێ نەکەین. باشە کاک لەتیف کەواتە ئەتوانین مادەم بەروبومەکەمان دەرەجە یەکە لە تەواوی دونیایە ئەگەر هەنار بە نمونە وەربگرین کەواتە ئەتوانین بیکەین بە سەرچاوەیەکی دارایی زۆر باش بۆ وڵاتەکە. خۆی جوتیاری. بەروبوومی جوتیاری ئەتوانم بڵێم یەکەمە لە پێش نەوتیش بەس بەداخەوە ئێستا لە وڵاتی ئێمە نەوت پێشکەوتووە کاتێک کە وازمان لە بەروبوومی جوتیاری هێنا نەخۆشی بوو بۆ هەموو میلەتی کورد کە کە چاوەڕێی دەستی وڵاتان بووین کە بەروبوومی بەروبوومی ئەوان بێنە ناو وڵاتی ئێمە و ئێمە بەروومەکانی ئەوان ساغ کەینەوە. چەنەها دەشتی وەکو شارەزوورمان هەیە. یانی بەڕاستی ئەگەر حکومەت پاڵپشتی جوتیارانی شارەزوور و کورە پێنجوێن و بتوێن و هەموو ئەم دەشتی هەولێر و ئەمانە هەمووی بە عام حکومەت پشتگیری بکا بڕوا بکە لە نەوت زۆر باشترە. یانی ئەو نەوتە ڕۆژێ تێ دۆ کۆتایی دێ. بەس جوتیاری قەت کۆتایی نایێ. یانی من داوا لە وەزیر وەزیری کشتوکاڵ ئەکەم، داوا لە حکومەتی هەرێمی کوردستان ئەکەم یانی بەڕاستی زۆر با پەرە بە جوتیاری بەن یانی ئەو بەرەوبوومە جوتیاری خۆمان ئەو بەرەوبوومە ناوازەی خۆمان حەیف حەیفە بەوای لێ نەیە یانی بەڕاستی بەڕاستی بەروبوومی جوتیاری خۆمان یانی لە هەموو کە با کە ئێستا خەڵک لە دەرەوە تێتەوە بەس بۆ خواردنی بەروبوومە کشتوکاڵەکەی خۆمان نێتەوە لەوێ نییە یانی بەڕاستی ئەمە چەنەها من برادەرم هاتووەتەوە لە کاتێکا کە بەروبووم پێگەیوە تەلەفۆنیان بۆ کردم چی بەروم یەک هەیە بەخوا تامی لەزەتی چونەتەوێ ئەو شتەمان نەخواردووە یانی خواردویانە بەس ئەو تامەی نییە. هەر بۆ نموونە پێشەوەی کە بەروبوومە خۆ بەروبوومی خۆمان پێ بگا هەر لە خەیار و تەماتەیە یا ئەو شتە با بڵێن سەوزە میوەکانە تا ئەپی ئەگا سێرەکەی لە بازاڕە کەس نەیگەرەکەنەکە خۆمان پێگەی ئەڵێم با ئەو جوانی بمێنێتەوە ئەو تامەی بمێنێتەوە ئیتر داواکاریم لە جوتیاران بەس ئەوەیە دەرمان کەم بەکار بێنن بەکاریش یێرن کەم بەکاری بێنن. باش کاک لەتیف مادام جەنابت وەکو جوتیارێکی دڵسۆز ئەم بیرۆکە جوانانەت هەیە بەدواداچوونەکەی سوود لە چ سەرچاوەگەلێک یان ڕێگەگەلێک وەرەگری بۆی کە زانیاریەکانت بەرفراوان بکەیتەوە؟ تا چەند لەگەڵ ئەمەشا جوتیاری مە پێویستی بە ئەمە هەیە لەگەڵ سەردەما بڕوا؟ خۆی پرسیارێکیان لێکردم جارێک برادەرێکی باخەوان تەلەفۆنی وەکتی مەردی خوا سەرێکی باخەکەم بۆ بکە. چووم زۆر بێتاقەت بووم زۆر بێتاقەت بووم بەتەمەن بوو باخێکی نمونەی هەبوو تم بۆم باخۆ وا لێ کردو تی بە گوێی خەڵکم کرد وتم من لە ئێوە دەرزم وەرگرتووە تم من لە ئێوە لەو پیاوە ڕیسپی لەو جوتیارە ڕیسپیانەوە دەرزم وەرگرتووە تۆ بۆ ئەڕۆی لە گەنجێکی وەکو منە دەرز وەرەگری من پێم وتن وتم من هەر کاتێک کە ئێوە ئەبینم دڵخۆشم کە ئێوە لەناو باخەکە ئەبینم. بەعام هەموو جوتیارەکان ئەبێت چاو لە ئێوە بکەن. ئێمە ئێستا سەردەمی ئەنتەرنێت هەمووی دەرمانە خوشکی بەڕێزم. ئێستا بڕۆ ئەنتەرنێت لە دەرەوە و لە ناوەوە سەیرکە باخەکەی وا ئەمەی لێداوە ئەوەی لێداوە ئەمە خراپە. ئێمە هەوڵ بەین لەسەر ئەو شێوازە کۆنەی خۆمان هێشتر باشترە تا لەسەر ئەم شێوازە تازەی کە ئێستا بە دەرمان بەروبوومەکان پەروەردە ئەکەین. چونکە کاتێک بەروبوومی جوان بوو ڕەونەقی هەبوو هی برا جوتیارە ڕیشسپیەکانمانە کە ئێستا تەمەنێکیان کردو توانای توانای بەروبوومەکانە نەما پێگەیەنن. کرێکە ناتوانن کرێکارەکەش بگرن لەبەر ئەوەی بەروبوومەکەی پارە ناکات توانای کرێکاری چینی خەرکە واز لە بەروبووم دێنێ. یانی بەڕاستی کە ئەچتە ئەو لادێیەک و سەیرەکەی چەنەها بە تەمەنی تیا خەریکی پێگەیانی ئەو بەروبوومەیەتی کاتێک کە ئەی دوێنی قسەی لەگەڵ ئەکەی ئەڵێ مەسرەفەکەم نووسیوە ئەمە زۆر ناڕەحەتە یانی ئەمە بەڕاستی ئەبێ حکومەت بیری ئالەم وەزعی جوتیا برا جوتیارەکان بکاتەوە ئەڵێ مەسرەفم لە ئەوە ڕۆژ تاوەکو ئاخر نووسیوە ئەڵێ لەگەڵ بەروبوومەکە کە چنیمەتۆ و بمەتە بازاڕ و فرۆشتومە قەرزار بووم ئەمە زۆر ناڕەحەتە. یانی بەڕاستی ئەبێ ویژدان ئەم ویژدان ئەبێ کار لەسەر ئەمە بکا تۆ هەڵسایی ساڵانی پێشوو فەردەیە سەماد بە 30هزار بوو بە 28هزار بوو ئێستا بە 75 هزارە ئاخر تۆ سەیری ئەم بەراوردەکە لە چەند ساڵێکە یانی تۆ ئەڕۆی گومرگ ئەخەیتە سەر شتێک کە یانی تۆ خۆت زەرەرمەندی بابە ناڵێن ئەمە گومرگ مەکەن ناڵێن ئێمە حەچی هاو بابێ بەس ئەبێ بەراوردێ بکەی لەگەڵ لەگەڵ ئەو جوتیارە ئەوە کە تێت بۆ کێ تێ ئێکەسا تۆ شتی لە دەرۆیەت قەی ناکات تۆ شتێک هەچەند گومرگی کەیت گومرگەکە زیاکەی ئەگەر زەرەر نەدا بە لایەنی بەرامبەر هیچ کێشەیەک نییە بەس کە تۆ هەڵسای گومرگێکی زۆر ئەخەیتە سەر با هەر ئەوە بڵێم بە قاکە دەرمان با بخاتە سەری با بخاتە سەر گرانی کە جوتیار بۆی نەسەنرێ بەس سەمادە کیمیاویەکە بۆ ئەوەنە وا گومرگ خستە سەری کە برا جوتیارەکان نەتوانن بیکڕن پەنا بۆ دەرمان بەرن ئەبێ خۆی حکومەت ئەمە بیر لەمە بکات و ئەم کارە کارێکی گرانە بەرامبەر بە برا جوتیارەکانمان. بەڵێ. دەستت خۆش بێت کاک لەتیف زۆر زۆر خۆشحاڵ بووین سوپاس بۆ ئامادەبوونت بە هیوای کاری باشتر بە هیوای بەرهەمی باشتر بۆ بەڕێزت و بۆ تەواوی جوتیارانی هەرێمی کوردستان. دەست خۆشی لێوە ئەکەم من هیوادارم ئەم هەر ئەم قسەی کە کردم ئەمەی ئاخیر کە حکومەت بیر لە ئەم قسەی من بکاتەوە و ئەو مەوادانەی کە قازانجی جوتیارەکانن وەک بەتایبەتی سەماد با گومرگەکەی یا کەم کات و نرخەکەی دابەزێنێ بۆ برا جوتیارەکان با ئەوانیش هەوڵی دەرمان نەدەن زیاتر دەرمان کەن لە ناو بەروبومەکانیان. سپاس بۆ تۆ، مەمنون بۆ هەموو دڵسۆزیەکەت.